هنەری کوردی لە شاری کەرکووک بە تەواوی لەلایەن هەردوو وەزارەتی ڕۆشنبیری هەرێمی کوردستان و عێراقەوە فەرامۆشکراوە و گرنگی پێنادرێت. هونەرمەندانی کوردی کەرکووک ئاماژەی پێدەکەن ئەوان کەوتونەتە نێوان بەرداشی ململانە سیاسی نێوان هەرێمی کوردستان و بەغداوە. بەم هۆیەشەوە لە ئێستادا هیچ کامیان هاوکاری هونەری کوردی لە شارەکەدا ناکەن. وەزارەتی بەغا بە هیچ شێوێ تا ئێساکە هاوکاری کەرکووکی نەکردووە بەداخەوە، ئەڵین کە خۆی بە خاوەنی کەرکووک نەزانیوە بۆچی، بەڵام ئێمە کە وەکو ئیداریە نێشتا جارێ لەسەر بەغدا حەقیوەمان هەیە کە داوە لە وەزارەتی ڕۆشنبیری بکەین، بەڵام کەچی سێرەکەین وزار وەزیرەکەشمان کوردە و کەچی تا ئێساکە هاوکاریەکی هونەرمەندان و ڕێکخراوەکانی کەرکووکی نەکردووە. نەر لە شاری کەرکووک فەرامۆشکراوە، وەکو پێویست کار ناکرێ، وەکو پێویست بۆشایەکان پڕ نابێتەوە. بەداخەوە ئێمە لە بینی دوو بەرداشتین، ینی چۆن لە کوردەکەی هەردوو جەژن بووین، نە لەم لە نەولەدا، نە حکوومەتی هەرێم وەکو پێویست هاوکاری کردکرد، نە حکوومەتی مەرکەزیش وەکو پێویست پێویستە هاوکاری هونەرمەند بن، هاوکاری مادی و مانەوی بۆ ئەوی هونەرمەند بتوانێت لەو شارەیە کار بکات. هونەرمەندانی شاری کەرکووک ئاشکرای دەکەن پێشتر لەلایەن وەزارەتی ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستانەوە هاوکاری دارایی دەکران، بەڵام با ڕاگرتنی هاوکارەکان بەهۆی بەناو قەیرانی دارایەوە زۆربەی کار و چالاکیە هونەرەکانی شارەکە ڕاگیراوە. بۆیە پێیان وایە با گێڕانەوەی هاوکارەکان چالاکیە هونەرەکانیش دەست پێدەکاتەوە. وەڵە داواکاری ئێمە کاتی خۆی وەکو ئەو تیپانەی کە هەبووە سەر بە وەزارەتی ڕۆشنبیری من هەمان هەبووە، ئەگەر ئەو منحانە بگەڕێتەوە ئێمە وەکو چالاکی ئەمە ئەتوانین کار بکەین، ئەگەر بە شتێکی بەسیتیش بێ، بەڵام کە تۆ هەر نەبێ هەن ئەوە هەن ناکرێ، ئەو من هەیە بگەڕێنەوە زۆر شتێکی باشە بۆ تیپەکان، بۆ ڕێکخراوەکان ئەتوانین چالاکی بکەین. شێوەیەکی گشتی هونەری شانۆ لە شاری کەرکووک لە ئاستێکی باش نییە. ئێمە وەکو شانۆ کار چەندە بانگەواز و هاوارمان کە دەلەڕووی کەناڵەکان وای ئێستا بۆ دوایین جار لە لای کەناڵی بەڕێستانشەوە بانگێشە واکەین کە بێن بە هانامانەوە بێنی دەستمان بۆ درشکەن. بەتایبەت ئێمە ئەگەر بین لە دوو لایەنی، لایەنی عێراق و لایەنی کوردستان، ئێمە لێرە نیقابی فەنانی عێراقمانەیە، لێرە سەندیکای هونەرمەندانی کوردستانمانەیە، دەبینی هیچ لایەنێکیان بەو ئاراستەیە ناهاتنەتە پێشوازیمان لێ بکەن بۆی کە بتوانین ئێمەش خزمەت بە شانەکە کردی، گەرچی لەم لالەولا ئەتوانین ئیش بکەین بە ناوی لەسەر سپۆنسەر و لەسەر گرفانی خۆمان، بەڵام ئەوش ئەو ئاستەیە ناگەیەنێ. بۆیە ئێمە بەڕاستی لە قەیرانێکی ئەوە داین کە کەسێ نییە ئاوکاریمان کا. کەرکووک شاری عەلی مەردان و سلاح داوودە و حوسێن عەلی و حوسێن مسری و جیهاد دڵپاک و شەوکەت ڕەشید و چەندین هونەرمەندی هەڵکەوتووە، بەڵام لە ئێستادا هونەر لەم شارەدا بوارێکی بێنازە و هیچ کام لە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان و بەغدا لە خەمیدانین. زاهیر تاهیر، کەناڵی ڕێگا، کەرکووک.